لە بەشی دووەمی چاوپێکەوتنی هاوسەرۆکی ئەنجومەنی سووریای دیموکراتی مەسەدە ئیلام ئەحمەد لەگەڵ ڕۆژنیوەز سەبارەت بە بەرژەوەندی تورکیا، ئەمریکا و رووسیا لە سووریادا دەڵێت سەرکەوتنی ئەمریکا لە سووریا بەبێ کورد ممکن نییە. هەموو ئالیەن کو ئەم بوارە دانوستاندنان دکن چەرچەڤا چارەسەرکردنا پرسکرێکا سووریدەیە. هاوسەرۆکی مەسەدا ئیلهام ئەحمەد ڕایگەیاند بە گوێرەی بەرژەوەندی ئەوروپا گەر تورکیا ڕازی بکرێت هەم پرسی کۆچبەران چارەسەر دەکرێت کە هەمیشە تورکیا وڵاتانی ئەوروپای پێ تەهدید دەکات لەلایەکی تریشەوە بۆ ئەوەی بە شێوازێک تورکیا بکەوێتە ناو شەڕێک لە دژی داعش و بڵێن ئەوە تورکیا بڕیاریدا کە لە دژی تەرۆر شەڕ دەکات. ئامانجی ئەمریکا و رووسیاش لە بنەڕەتەوە ئەوە بوو کە تورکیا پەلەکێشی ناو ئەو شەڕە بکەن. لەسەر ئەو بنەمایەش ڕێکەوتنەکە دروست بووە کە ئەو گروپانی لە ناو حەما، حمص، شام و حەلەب بە تەواوی بکشێنەوە بۆ ئەوەی بتوانن هەرێمەکانی تری ڕژێمیش هەڵمەتێکی دەست پێ بکەن و کۆنتڕۆلی بکەن و بە تەواوی بیخەنە ژێر کۆنتڕۆلی خۆیان. ئیلهام ئەحمەد وتیچی ئەگەرچی ئەمریکا قبولی کرد کە تورکیا بەو شێوەیە جەڕابلوس داگیر بکات لە بنەڕەتدا بۆ ئەوە بوو بڵێت کە ئەگەر ئەو پلانەی ئێمە هەمانە لە سووریا پێک نێت ئەوە تورکیا هەیە. ڕاستیەکەش هەیە کە سەرکەوتنی ئەمریکا لە سووریا بەبێ کورد ممکن نییە. ئەوەی کە ئێستا توانیوێتی سەرکەوتنی مەزن دژی چەتەکان بەدەست بێنێت تەنها کووردە. سەبارەت بە ئاگربەز لە سووریا ئیلهام ئەحمەد وتی دیار بوو کە هەندێک لایەن ناڕازی بوون لەو ئاگربەستە، لێدان لە کاروانی هاوکاری مرۆییش دەتوانن زوو بە ئاسانی ئاشکرای بکەن، بەڵام بە شاردنەوەی ئەو ڕووداوە دەیانەوێت ئەم قەیرانە بەردەوام بێت هەتا ئەو کاتەی دەتوانن بەرژەوەندیەکانی خۆیان لە سووریا جێگیر بکەن. بەڵام ئەگەر کێشەکانی سووریا زوو کۆتایی بێت بەرژەوەندی هەندێک لایەنی تێدا نییە. لەبەر ئەوەش بوو رووسیا و ئەمریکا ئاگربەسیان هەڵوەشاندەوە و هیچ کامێکشیان ئەو بەرپرسیارەتیە لە ئەستۆ ناگرن چونکە نیەتی چارەسەرکردنی کێشەکانی سووریایان نییە.